بگیرێت. خوشک و برایانی بەڕێز، ئەم کاتەتان باش. بابەتی ئەم جارەمان تەرخان کراوە بۆ باسی زانکۆکانی کوردستان و پەیمانگاکان. زانکۆ لە چەند ڕوویەکەوە گرنگی تایبەتی خۆی هەیە. لە ڕووی زانستیەوە شوێنی داهێنانی بیری تازە و تەکنۆلۆژیای تازە و کادری تازەیە. لە ڕووی سامانی مرۆییەوە ئەو شوێنەیە کە کادر و سەرکردەی سیاسی، ئیداری و کۆمەڵایەتی و ئابووری و هونەری بۆ کۆمەڵ بەرهەمەهێنێ. لە ڕووی سیاسیەوە زانکۆ دەوری گرنگە لە دەوڵەتداری و حوکمرانیدا، دەوڵەتەکان بەرنامەڕێژی ئابووری و کۆمەڵایەتی و سیاسی خۆیان بە پێی ئەو لێکۆڵینەوە و داتایانە داڕێژن کە لە زانکۆوە پێشکەش ئەکرێت. لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەو شوێنەیە کە تێکەڵاوی لە نێوان چین و توێژە کۆمەڵایەتیەکانا دروست دەکات. لە ڕووی ئابووریەوە دەورێکی گرنگی لە رێکخستنی کۆمەڵایەتیدا هەیە، چونکە دەرفەت بۆ مناڵی هەژارەکان ئەرەخسێنێ کە پێگەی چینایەتیان بگۆڕن. بۆ نموونە مناڵی هەژارێک بە هۆی زانکۆوە ئەتوانێت ببێت بە دکتۆر، بە ئەندازیار، بە پارێزەر، بەمەش پێگەی چینایەتی خۆی ئەگۆرێت. لێرەوە زۆرێک لە هەژارانی وڵاتەکەمان وا تەماشای زانکۆکان ئەکەن کە ئەتوانێت مناڵەکانیان و پاشەڕۆژی مناڵەکانیان لە هەژاری ڕزگار بکات. بەڵام زانکۆ لە کۆمەڵی ئێمەدا بەهۆی چەند هۆکارێکەوە ئەم وەزیفانەی لەدەستداوە. لە لایەکەوە لە هەلومەرجی ئێستادا شەهادەی زانکۆ پردێکی سەرەکی نییە بۆ دۆزینەوەی هەلی کار، بەڵکو نزیکی لە حیزب و دەسەڵاتدارانی ناو حیزبەوە ئەو دەورەیان لە شەهادە سەندۆتەوە. لە لایەکی ترەوە دەستێوەردانی حیزب لە کاروباری زانکۆ وای کردووە هەلی یەکسان لە بەردەم خوێندکاران و مامۆستایاندا نەهێڵێ، لە باتی زیرەکی و زانایی و چالاکی، دڵسۆزی بۆ دەسەڵاتدارانی ناو حیزب بۆتە پێوانە بۆ قبوڵکردن لە خوێندنی باڵا و دانانی راگر و سەرۆکی بەش و کاربەدەستە گەورەکانی زانکۆکان و پەیمانگاکان. بە پێچەوانەشەوە هەر کەسێک بە دڵی ئەوان نەبێت و لایەنگری سیاسیان نەکات، چەند کادرێکی باش و لێوەشاوە بێت لەسەر کار لا ئەبرێت، بۆ نموونە راگری کۆلێژی زانستە مرۆڤایەتیەکانی رانیە لەبەر ئەوەی بیروبۆچوونی سیاسی جیاوازی هەبوو لە راگری لابرا. حوکمڕانەکانی کوردستان هەر لایەن و کەسێ بن، زانکۆکانی سلیمانی و هەولێر و کۆیە و دهۆک بەشێکی گرنگی سامانی نەتەوەیی گەلی کوردن و دەزگای زانستی پێگەیاندنی سەرکردە و کادری زانستی و تەکنیکی و بەڕێوەبەرایەتی پاشەڕۆژی ئەم گەل و وڵاتەن. ئەبێ رێز لە سەربەخۆیی زانکۆ و بەڕێوەبەرایەتیەکانی و ئازادی بیروباوەڕ و جموجوڵ و هاتوچۆی مامۆستا و خوێندکارەکانی بگرن و پێویستیەکانی کارکردنیان بێ سەپاندنی هیچ مەرجێکی سیاسی بۆ دابین بکەن. هەر لایەک زەرەر لە زانکۆ و رەوتی گەشەکردن و پێشکەوتنی بدا، پێ بزانێ یا نەزانێ زەرەر لە بەرژەوەندی بەرزی نەتەوەیی گەلی کورد دەدا. ئێمە لە لیستی گۆڕانا بۆ گەشەپێدانی زانکۆکان و پەیمانگاکانی کوردستان چەند شتێ بە پێویست دەزانین کە لێرەدا ئەیخەینە ڕوو. بەر لە هەر شتێ پێویستە زانکۆ پێڕەوێکی ناوخۆی هەبێ پایەی قانوونی ئەم دەزگایە لە ناو سیستەمی وڵاتەکەدا دیاری بکات و ئەرکەکانی زانکۆ و جۆری بەڕێوەبردنی و جۆری پەیوەندی نێوان زانکۆ و کۆمەڵ، زانکۆ و حکوومەت، پەیوەندی نێوان مامۆستا و زانکۆ، مامۆستا و مامۆستا، مامۆستا و خوێندکار، خوێندکار و خوێندکار بە ڕوونی دیاری بکات. پێویستە پارێزگاری سەربەخۆیی زانکۆکان بکرێت لە هەموو جۆرە دەستێوەردانێکی سیاسی، لە دەستێوەردانی حکوومەتی و حزبی، پێویستە حزبەکان و حکوومەت ڕێزی زانکۆ بە مامۆستا و خوێندکار و بیناوە بگرن. پێویستیەکانی زانکۆ لە مامۆستا، بینا و موختەبەر و شوێنی حەوانەوەی خوێندکار، داوودەزگا و کەلوپەل، سەرچاوە و کتێبخانە، وەرزشگا دابین بکرێ. پەیوەندی لەگەڵ زانکۆ و ناوەندە زانستیەکانی دنیا بەهێز بکرێ و هەوڵ بدرێ زانکۆ ناسراوەکان بە رەسمی بیانناسن و دان بە شەهادەکانیدا بنێن و خوێندکارەکانیان لە زانستگاکانی خۆیانا بۆ خوێندنی باڵا وەربگرن. ژمارەی پێویستی دەزگای کۆمپیوتەر و بەکارهێنانی ڕۆژانەی خۆڕایی بۆ خوێندکاران دابین بکرێ و لە بواری پەیوەندی ئینتەرنێتا کارئاسانیان بۆ بکرێ. بەرنامەی زانستی لە جێبەجێکردن هاتووی فێرکردنی زمانی عەرەبی و ئینگلیزی بۆ خوێندکاران ئامادە بکرێ و بایەخی زۆرتری پێ بدرێ. مامۆستای میوان هی کورد و بێگانە لە زانکۆکانی دەرەوەی وڵاتەوە بانگ بکرێن بۆ دەرسوتنەوە و هێنانی تازەترین تیۆری و دۆزراوەی زانستی و هانی زانایانی کورد بدرێ کە ئەگەر بە یەکجاریش نەگەرێنەوە ساڵانە چەند هەفتەیەک لە زانکۆکانی کوردستانە دەرس بڵێنەوە. خوشک و برایانی خۆشەویست ئەگەر دەنگ بە لیستی گۆڕان بەن ئێمە هەوڵەدەین ئەم بەرنامەیە جێبەجێ بکەین.